هەڵبژاردەی فەڕەنسا دەستی بە ئامادەکارەکانی کردووە بۆ مۆندیالی 2022 قەتەر. لیارێکی دۆستانەدا و لیاریگای خۆی ڕوبەڕووی ئەفریقای باشوور دەبێتەوە. ئەم یاریەش بۆ دیدی دیشامپ و ئەستێرەکانی گرنگن بەوەی لە ئێستاوە یاریزانەکان توانا و لێهاتوویان بۆ دیشامپ بسەلمێنن و دیشامپیش دەیەوێت لە ئێستاوە بە باشترین پێکهاتەوە ڕوبەڕووی هەڵبژاردەکانی مۆندیال ببێتەوە. هەڵبژاردەی فەڕەنسا لە دوای سەرکەوتنی بەرامبەر کواتیڤوار ئەوە قسە شتی کە ئێمە ماگۆ نامەوێت ئەو قسانی تیا بێ خەڵکی کردەوە دەوروبەر قسەکە. هەڵبژاردەی فەڕەنسا لە دوای سەرکەوتنی بەرامبەر کواتیڤوار خۆی بۆ دووەم یاری دۆستانە بەرامبەر ئەفریقای باشوور ئامادە دەکات. هەڵبژاردەی فەڕەنسا بە ئامادەبوونی بەشێک لە سێر دیارەکانی گەشتووەتە شاری لیل دەوێت لە ڕێگەی کۆتا ئامادەکاریەوە سەرکەوتنی گەورە بەرامبەر ئەفریقای باشوور تۆمار بکات. ئەفریقای باشوور هەرچەندە بەشداری مۆندیالی 2022 ناکات، بەڵام لە ئێستاوە ئامادەکاری دەکات بۆ خول و پاڵۆنتیەکانی تر و هەڵبژاردەکە دەیەوێت ئاستێکی بەرز بەرامبەر هەڵبژاردەی فەڕەنسا تۆمار بکات. هەر لەبەر ئەمەش بە تەواوی یاریزانەکانەوە گەشتۆتە شاری لیل و لەوێوە دەیەوێت گەشتۆتە شاری لیل. کەریم بنزیما بەهۆی کاریگەری پێکانەوە بانگهێشتی هەڵبژاردەی فەڕەنسا نەکراوە. لە بەرامبەردا ئۆلیڤیێ جیرۆ ئامادەیە لەگەڵ هەڵبژاردەی فەڕەنسا و هەڵبژاردەکە بە تەواوی بۆ ڕوبەڕووبوونەوەی ئەفریقای باشوور خۆیان ئامادە کردووە. هەڵبژاردەی ئەفریقای باشوور باش دەزانێت هەڵبژاردەی فەڕەنسا لە چ دۆخێکی باشیدایە. بۆیە هەڵبژاردەکە هیوای ئەوە دەخوازێت کە تەنها تووشی شکست نەبێت و هەوڵی هەڵبژاردەکە بۆ یەکسانبوون دەبێت بەرامبەر هەڵبژاردەی فەڕەنسا. دوای خیتامی خۆم لەناو یاریگا زۆر سپاس.